سپاسان دەکەم هیوادارم هەمیشە هەر دڵخۆش و سەرکەوتوو بن و هەمووتان تەمەن درێژ بن و بە هەموو ئاواتەکانتان بگەن خەڵکێکی یەکجار زیاتریش لەم هۆڵە و بیستم لە هۆڵەکانی تریش بەشداری ئەم ئیڤێنتەن ئەمە ئەو خاڵە پیشان دەدا کە ڕوحیەتی داهێنان و دروستکردن لە لای گەنجەکان ئێمە چەندە کە ئێمە ئاواتێکی چەند ساڵی ئێمە بووە من هەمیشە ویستومە گەنجەکانی ئێمە خۆیان پشت بە خۆیان و توانەکانی خۆیان ببەستن و ئەوەی ئێمەش پێمان بکرێ وەکو حکوومەت پشتیان بین من دیسان دەستخۆشیان لێ دەکەم هیوادارم ساڵ بە ساڵ ئێوە سەرکەوتووتر بن ئێڤێنتی باشتر بکەن و بە هەموو ئاواتەکانتان بگەن جارێکی تر زۆر زۆر دەستخۆشیتان لێ دەکەم هەرچەندە بە بیرتان ئەمەوەکە ساڵێکی تریش هاتوتە سەر تەمەن و گەورەتر بووین بەڵام ئینشاڵڵا هەمووتان تەمەن درێژ بن و زۆر زۆر سپاستان دەکەم جارێکی